لە وڵاتێکا کە سەنتەری توێژینەوە بێ بە ئامرازی سیاسی و ئایدۆلۆجی. لە ململانێی سیاسیدا زانکۆ لە پێداویستی فێرکارییەوە ئەبێ بە بەخششی سیاسی بۆ دڵنەوایی ناوچەگەلێ کە هەڵاوسانی ناڕەزایەتی تێدایە. هاوکات لە وڵاتێک کە زانکۆ مەیدانی ململانێی توندی ئایدۆلۆجی حیزبە سیاسییەکانە دیسان بە لۆجیکێکی سیاسی ڕووت نەک مەعریفی و شیکاری. لە وڵاتێکا کە ناتەبایی خراوەتە ناو پەیوەندییە کۆمەڵایەتی و زانخوازییەکانی خوێندکاران و مامۆستایانەوە. لە وڵاتێ. کە مێژوویەکی درێژە بۆ ئەوەی سیاسییەکان دڵیان گەرد نەگرێ، لەگەڵ ناوی خوێندکارت هێنا ئەبێ بڵێی قوتابی و کاتێ کە ئەژڵێی قوتابی ئەبێ ناوی خوێندکارانت لە بیر نەچێت. لە وڵاتێک کە لە بری زانکۆ ئەجێندا بۆ سیاسییەکانی ئەم وڵاتە دابنێ، ئەوە سیاسییەکانن زانکۆ و دەوام و خوێندکاران وەکوو داشی دامە دەجووڵێنن. لە وڵاتێک کە سیاسییەکان بە ئەنگێزەی خاوەندارێتییەوە پەل بۆ فەزای زانکۆش دەهاون. بەڵام هەر لەم وڵاتەشدا ئەوەتا وەزیرێک سەرقاڵی دانانی نەخشەڕێگایەکە بۆ ئەوەی کە شەهادە چیتر هەر ڕەمزێکی کۆمەڵایەتی نەبێ. ئەیەوێ خوێندن ببەستێتەوە بە بازاڕی کارەوە. ئەیەوێ لەسەر بنەمای پێداویستی خەڵک جارێکی تر ئامانجی زانکۆ دابڕێژێتەوە. ئەیەوێ توێژینەوە بە مانای توێژینەوە لەم وڵاتەدا زیندوو بکاتەوە. بەڵام پرسیاری سەرەکی و گرنگ ئەوەیە، ئاخۆ خەونەکانی ئەم وەزیرە لە ژینگەیەکی ئەوتۆدا سەوز دەبن؟ سیاسییەکانی ئەم وڵاتە پێویستیان بە توێژینەوە هەیە؟ کام بڕیار و کام قەیران لە ئەنجامی توێژینەوە بڕیاری چارەسەرکردنی دەدرێت؟ تا تاکڕەوی لە بڕیاردا و قسەی لە گۆترە لەم وڵاتەدا وەستابێت، کەسێک هەیە فلسێ بە توێژینەوە بدات؟ بەڕێزان سڵاوتان لێبێ، ئەم بابەتی گفتوگۆی ئەمجارەی پرۆگرامەکەمانە لەگەڵ بەڕێز دکتۆر دلاوەر عەلادین وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی، هیوادارم بتوانین سەرنجتان ڕابکێشین. پاش یەک ناوبڕی کورت ئەگەڕینەوە بۆ دیالۆگەکەمان. بەڕێزان دووبارە سڵاوتان لەبێ و فەرم بەردەوامی لەگەڵتان دکتۆر زۆر بەخێر بێیت. سپاس بۆ ئێوە. دەنگ و باست چۆنە لەگەڵ ئیش و کار و پلانە تازەکەت و وەزارەت و؟ من خۆشحاڵم و بەردەوامین و هەموو کاتە ساتێکی هەندەی دەینی ئینسان هەموو جۆری خۆی لەسەر بکە من زۆر مرتاحم لەگەڵ ئیشەکانم. زۆر باشە خوار مرتاح بی. یەکەم جارتە یەی بۆ NRT یا پێشتر بەشداریت کردووە؟ پێشتر لە پرۆگرامێکی تێر و تەسەر و پڕجۆشدا بەشداریم کردووە پێشی چەند هەفتەیەک. ئەو بەداخەوە کە من بینەری ئەو بەرنامەیە نەبووم. باشە سەرەتا حەزەکەم لەسەر پێشەکیەکەم، من پێم وایە پێشەکیەکەم تا ڕادەیەک قسەم لەسەر واقعی مەوزوعی کوردستان کرد، سەرنجێکت هەبوو لەسەر پێشەکیەکەم؟ پێشەکیەکەت دروستە لەوەی کە ڕەنگدانەوەی بۆ ماوەیەکی دوورودرێژی سیستمێکی عێراقی کۆن کە لە مەودای سەدەیەکدا کێش و گرفتی هەبووە، جەنابیشت و خۆشم و خەڵکی ئێرەش پەروەردەی ئەو دەوروبەرە بووینە کە ئاشنایەتیمان لەگەر کێشەکانیش و تەحەدیەکانیش هەبووە. جا پێشەکیەکەت ڕەنگدانەوەی ئەو بۆ ماوەیە، بەڵام ڕەنگە ڕەنگدانەوەی ئەو بەرنامەیە نەبی کە ئێستا لە ئارادایە و دڵنیاشم کە ئایندەمان زۆر گەش و گەشترە و من متفائلم بە ئایندە لە نەتیجەی گۆڕانکاریەکانی لە ئارادانە. زۆر باشە تا ڕادەیەک بە ڕاستی ڕاستە فەرمووی لە پێشەکیەکە، هیوادارم ئەو ئامانجەم پێکابێ کە هەل و مەرجی پەروەردە لە ناو فەزای سیاسی و کۆمەڵاتی و کولتوری کوردستان ناتوانی بێتم لە چوارچێوەی ئەو چەند ڕستەیە چۆنەڵی تیۆریزەی بکەم، بەڵام جەنابت لە هەمان کاتا باسی ڕۆڵ و خەون و خەون بینینی جەنابتم کرد بە ڕیفۆرمەوە. ئەکرێ بزانم با بچینە ناو باسەکەمانەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆ بۆ ڕیفۆرم ئەکەیت؟ یانی خەونی ڕیفۆرم خوازانەی تۆ لە کوێوە سەرچاوەی گرتووە؟ ڕیفۆرم شتێک نییە کە لە ناکاو بۆ دەرکەوێ کەوا دەبێ بیکەن کە ڕیفۆرم شتێکی بەردەوامە پرۆسەیەکە کەوا هەموو سیستمێک لە هەر وڵاتێک لە هەر زمانێک کات و ساتێکدا پێویستێتی، واتە هەر هەموو دەم چاوپێخشانەوەیە بە ڕابردوو، چاوپێخشانەوە بە ئەوەی وەزعی حالی و باشترکردن و پێشەوەبرندنە. جا ڕۆلی پێشەوایی کردن لەگەڵ ڕۆلی بەڕێوەبردن ئەمە جیاوازیەکەیەتی کە لە کاتی کارکردندا بۆ دەرەکەوێت کە سیستم کەموکوڕی هەیە، کێشەی هەیە، خزمەتی کۆمەڵگا ناکات. جا لە سیستمی خوێندنی باڵادا ئەمە کێشەیەکی ئیمڕۆ دوێنێ نییە، دەمێک کە بۆمان دەرکەوتووە کەوا ئەو سیستمەی خوێندنی باڵای لە هەرێمماندا هەیە، بۆ وڵاتێکی داخراوی وەکو عێراقی کۆن دروست کرابوو کە بازاری کاریش مولکیەتی حکومەت بوو کە دەزگاکانی خوێنی باڵاش وەکو بیرۆکراسیاتن لای حکومەتەوە بەڕێوە دەچون، واتە کادریش حکومەت پەروەردەی دەکرد بۆ بازارێک کە هەر حکومەت خۆی بە تەعینەوە ئیستفادەی لێ دەکرد، بازارەکەش داخراو بوو، هەماهەنگ نییە ئەو بازارەی باسی دەکەین، ئەو شێوازی سیستمی خوێنی باڵای باسی دەکەین، ئەو پەروەردەیەی لاوان کە باسی دەکەین کە بۆ عێراقی کۆنی داخراو بوو، هەماهەنگ نییە لەگەر کوردستانێکی وەکو ئیمڕۆ کە چاوی لە دەرەوەیە، چاوی دەروازەی وەبەرهێنانی کردۆتەوە، خەڵکەکەی چاوی لە زیاتر و لە کوالیتی بەرزە، پێشبڕکێ لەگەر دونیای سەردەم دەیەوێ بکا، دیمۆکراسیەتی داناوە، ئازادیی هەیە، خەڵکیش تموحی هەیە. کوردستانیش تموحی بیناکردن و چەقانی بنەما هەیە. جا بۆیە ئەو سیستمە خوێنی باڵایەی کە بۆ ئەو عێراقە کۆنەی دروست کرابوو لەگەر وڵاتی لەگەر زەمانی ئێستادا ناگونجێ لەبەر نەگونجانەکەشی ڕەنجی داوەتەوە لەو هەموو کێشەیەی کە ئێستا دروست بووە. بە چیا بزانین بۆ نمونە عێراقی داخراوی دوێنێ مەبەستم وایە ڕەنگ من بە دیدی وەزیرێکمەوە بۆ نمونە عادەتەن تاوەکو واقعە تیۆریزەی نەکەی شی نەکەیتەوە نەیناسی ڕەنگە دەستبردن بۆ جومگەکانی و گۆڕانکاری کردن تیایا ئاسان نەبێ. مەسەلەن بەوادرەکانی ئەو عێراقە داخراوە لە ئەمڕۆیا لە ئاستی کولتووری و سیاسیا هەر بەجێ نەماوە. بۆ نموونە ئێمە ئەتوانین بڵێین کە سیستمی سیاسی گۆڕاوە، ئیتر عێراق لە ڕووی پێکهاتەوە موجتەمەعی عێراقی و هەرچەنە موجتەمەعی عێراقی ڕستەیەکی تۆزە ئیشکال ئامێزە، پێکهاتەی عێراق لەگەڵ گۆڕینی دەموچاوەکانا ئێستا توانین بە شێوەیەکی ڕیشەیی گۆڕاوە لە ڕووی بازاڕەوە، لە ڕووی مێنتالیتەیتەوە، لە ڕووی vision ی سیاسییەکانەوە، لە ڕووی سیستمەوە بە هەمە لایەنی. خۆی خوێندنی باڵا و پەروەردەی کادیرانی ئایندە ڕەنگدانەوەی بیر و تێڕوانینی سیاسی نییە. بیر و تێڕوانینی سیاسی خۆی ڕەنگدانەوەی واقعە. بەڵام لە ڕاستیدا خوێندنی باڵا کە تۆ دەزگای بۆ دروست دەکەی و سیستمێک دادەنێی و خەڵکی بۆ پەروەردەکەی بۆ بازاری کارە. بازاری کار پێویستی بە بەڕێوەبردنە، پێویستی بە پێشڕەویکردنە، بە بونیادنانە، بەرهەمهێنانە، خزمەتگوزاری پێشکەشکردنە و هەروەها. و بازاری کاریش پێویستی بە quality یە لە ڕووی خزمەتەوە، لە ڕووی ژینگەوە، لە ڕووی ژیانەوە. جا ئیتر ئەو دەور و ئەو وەزعە سیاسەی کە بەسەر کوردستاندا هاتووە یان بەسەر عێراقدا هاتووە، لایەنە سیاسەکەی لێگەڕێ سەیری لایەنی وەبەرهێنانەکەی بکە. تۆ ئێستا کێشەت هەیە وڵاتی تۆ ئێستا حالی حازر کوردستان چەندین کێشەی هەیە کێشەکانی چیە؟ کێشەی هەرە گەورەکەی بێکاریە ئەمە پێویستی بە ڕوانگەی سیاسی نییە پێویستی بە بەرنامەی کار هەیە پێویستی بە بەوەیە کە حکوومەت بەرنمەیەکی هەبی بۆ ئەوەی کە هەم بێکاری کە بکاتەوە وڵات دروست بکە سیستمی هاندانی وەبەرهێنانی دەرەکی و ناوەکی بکە بۆ ئەوەی کە وڵات ببوژێتەوە لە هەموو لایەکەوە بینا هەبی و معامل هەبی و بڵین کارگە هەبی. لە هەمان کاتیشدا ئەو کەسەی کە بە کارەکان هەڵدەستێ دەبی لە ئاستێکی بەرزی هونەرییەوە ئیشەکان ئەنجام بدا. ئێستا ئەو کێشانەی کە دەڵێم بێکارییە، بێکاری دوو جۆری هەیە. جۆرێک. زۆر باشە بەر لەوەی بچینە من وەڵامی پرسیارەکەم تا ڕادەیەک وەرگرت دەست خۆش. بەڵام بۆ نموونە با بچینە سەر خودی کارەکتەری وەزیر وەکوو بکەرێک لە کە خەونێکی ڕیفۆرمخوازی هەیە. ئەمەوێ بزانم چۆن گەشتیتە ئەو قەناعەتەی کە ڕیفۆرم پێویستە؟ چ توێژینەوەیەکی زانستیتان ئەنجام داوە لەسەر ئەوەی کە تەشخیسی مشکلەکانی ئەم وڵاتە بکەن چونکە لەم وڵاتە بۆ خۆتەزانی هەر لە ڕۆژنامەنووسەوە لە سیاسیەوە لە کۆمیتەوە لە ناوچەوە لە ئۆپۆزیسیۆنەوە هەر هەمومان لە سەردکردنی ئەو واقعی تیا ئەژین زۆر کارامەین بەڵام ئەمەوێ بزانم قسەکانی تۆش بۆ نمونە هەر وەکو خەڵکی تر هاوارمان بۆکەی هاوار لە دەستی دەردەکانەکەی یا بۆ نمونە تۆ مەنتقێکی ترت هەیە. وەزعی کوردستان وەزعی باری سیستمی خوێنی باڵا دەڵێ یان کێشەکانی دەڵێ تایبەت نین لە هەموو ڕوویەکەوە بە کوردستان زۆری کێشەکانی هەیە گشتینە کە لە چەندی وڵاتیش تر پێدا ڕۆشتونە تەجروبە کرا و دیراسە کرا و تەنانەت ڕێگا چارەکانیشی بەسەردا تاقی کراوەتەوە لەوانە فێر دەبی کە مجتمع هەمان مجتمع وڵات هەر وڵاتە کادر پەروەردەکردن یان بازار بوژانەوە یان خزمەتی کۆمەڵگا هەمووی بە یەک معادلەیە بە یەک پێوەر دەڕوا بەڕێوە جا بۆیە شتێک نییە کوردستان مەعزول بێ لە دنیا بە یەکەم جار بی لە دنیادا کەسی تر بەو کێشانە تێنەپەڕی بەو تەجروبە تێنەپەڕی بی جا لێرە مەسەلەی دیراسەتکردنی بە شێوەیەکی گشتی پرنسیپی ئەکادمی دنیاوی هەیە پرنسیپی کارکردن و بڵێن پەیوەندی بازار و خوێندن بە چەرخەکانی پێشووە و لە سەرتاپای جیهان بەڵام بۆ نموونە من لەوە بەڵام دێمە بەڵام دێمە سەر ئەوەی کە کوردستان خۆشی تایبەتمەندێتی خۆی هەیە. لە کوردستاندا بەڵێ کێشە هەیە تایبەتە بە کوردستان تایبەتە بە عێراق یان وەلیدەی ئەو دەوروبەر و مێژوە سیاسیە جا ئەو دیراسەتێک کە جەنابت ئاماژەی بۆ دەکەی بەڵێ کراوە. من خۆم یەک لەبارە خۆمدا لەگەر هاوکارانم دەمێکە تەواسوڵمان هەیە لەگەر سیستمی کوردستانی خوێنی باڵا من لە ساڵی 92 وە تا ئێستا دانەبڕاوم لەو مەوزوعە و وەزیرەکەی بەڕێزەکەی پێشی منیش و ئەوانی پێشتریش یان سەرکردەکانی ئەکادیمی بەردەوام بیریان لەو کێشانە کردۆتەوە و کۆنفرانس بەستراوە و workshop کراوە و زۆر جار سەردانی ناوەکی دەرەکی کراوە ئەوەی ئێستا ئەنجامی دەدەین ڕاستە لە یەکەم هەفتەی کە دەست بەکار بووین دەستمان بە کاری گۆڕانکاری کرد بەڵام ئەمە نەتیجە یان بەرهەمی ئەو ساڵەهای ساڵی بیرکردنەوە و بحوسی جا دەرەکی بی ناوەکی بی وڵاتی خۆمان بی وڵاتی دەرەوە بی کراوە واتە. لە سەرەتایەکی سفرەوە دەست پێ نەکراوە، بەڵکو دەمێکە بە ئاوات بووین کە دەرفەتێک بڕەخسێ کوردستان وەزعێکی ئارامی تێدا هەبێ یەکسەر دەست بە ڕیفۆرمێک بکەی، چونکە ڕێفۆرم بۆتە ئەولەویەت. زۆر باشە، کەواتە بە ڕای جەنابت ئەوەندە بەحسی پێویست لەبەر دەستا هەیە، ئەوەنە کۆمیشن کراوە، ئەوەندە سەنتەری بحوسی ناوخۆیی و دەرەکی هاتووە بۆ نموونە داتاسازی بکا لە هەلومەرجی خوێندنی ئەم وڵاتەدا و لە کۆی جومگەکانیان کە بۆ نموونە جەناب لەبەر دەستا بێ کە بتوانی پلانێکی لەم جۆرە دابڕێژیت و دەری بکەی؟ بەڵێ بەڵێ ئەگەر بێت و پوختی کەیەوە بڵێ چییە پاڵنەری یەکەم بۆ ئەوی کە یارمەتیت دا کە دەستنیشانی کێشەش بکەی واتە تەشخیص بکەی و چارەسەریش بکەی عیلاج بکەی دەتوانی کێشەکانی سەرتاپای کێشەکانی جەنابت باست کرد سەرتاپای کێشەکانی کە ئێستا هەنا هەمووی لە یەک بەڵام ئەوە قسەی لە گۆترێکە مەسەلەن بۆ نمونە زۆر جار سیاسی ئەم وڵاتە ڕۆژنامەنووس پەرلەمانتار ئێمە هەر هەمومان قساکەین لێت ناشارمەوە زۆر جاریش سیاسیەکان چاک ئێمە ئیحراجەکەن بۆ نمونە لێ من لە وڵاتێک ئاژیم هیچ داتای و ئاماری پێویستی تیا نییە بۆ کاتێک کە قساکەم لەبەرەوە ئێمەی سەحەفی سە تووشی نەخۆشی هین بووین هەمومان ئەڵێن وا ئەڵێن مەسەلەن بەپێی قسەی خەڵک نازانم چی بۆ نمونە بەڵام تۆ دەستە بردووە بۆ بۆ شتێکی زۆر حەساس کە شادەماری گۆڕانکاری ئەم وڵاتەیە، ئەگەر ڕیفۆرمی حەقیقی لەم وڵاتەیا ئەنجام بدرێ یەکێ لە جومگە سەرەکیەکانی بواری تەعلیمە. بەڵام ئایا پرسیارەکەمەوە دیسان لەسەر توێژینەوە بەتایبەتی کە title ی جەناب ئەڵێی وەزیری خوێندنەوەی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی ئەبێت توێژینەوە ئێستا قسەی جەناب و ئەبێ قسەی توێژینەوە بێ نەک قسەی منی موقەدیم بێ. ئەتوانین من هاتمە بەیت القصید کەوا پێت بڵێم ئەو خاڵە چییە کە دەستنیشان کراوە بەوەی کەوا ڕەگ و ڕیشە و سڵبی نەخۆشیەکەیە و عیلاجەکەش دەبی لەوێ بێ. ئەوەی کە گرفتمانە ئێستا لە هەم ڕوویەکەوە quality ە. ئەو گرفتە و کێشانەی جەنابت باسی دەکەی دابەزینی quality ە لە ئاستی ڕاهێنان، لە ئاستی فێرکردن، لە ئاستی مامۆستا، لە ئاستی ئامێر، لە ئاستی ژینگە، لە ئاستی ژێرخان، لە ئاستی ئیدارە، لە ئاستی تەمویل، لە هەموو لایەکەوە فاکتەری قورس هەن کە بەرهەمە کۆتاییەکەیان ئەوەیە quality دابەزیوە. ئەمە ناتوانی بڵێی quality یەک بە یەکەیان بە تەنیا دابەزیوە. بە گشتی کەشێک دروست بووە، جەوێک دروست بووە لە بەرهەمەکەیدا تۆ ناتوانی لاوێک، پەروەردە بکەی بە ئاستێکی بەرزی quality هونەر و زانستەوە بیخەیە بازاڕەوە. ئەمە ڕای جەنابی وەزیرە یا ڕای دەرەنجامی توێژینەوەیە؟ نەخێر ئەگەر سەیری خودی ئەو زووخاوەی کە خەڵک دەیچێژێ یان خودی ئەو موقەدیمەیە کە جەنابت پێشکەشت کرد هەموو گرفتەکە دەتوانی بە بێ ئەوەی بیڵێی لە یەک شت لە یەک خاڵدا ڕەنگی داوەتەوە بەڵام ئەوەی من ڕەنگە عیلمی نەبێ بۆ نموونە لەبەرەی بە گشتی قسە ئەکەم کەس ناتوانێ بڵێ وایە بەڵام لە هەمان کاتا کەسیش جورئەت ناکا پێم بڵێ ڕەنگ وانیە. هێشتاش مەبەستت لە quality بوو. مەبەستت لە قوربانیدانی quality یە لەسەر حسابی quality چووی کە کۆمەڵگا جا بەرژەوەندیدار بێ سیاسەتمەدار بێ خەڵکی تر بێ کە بۆ گۆترە قسە بکا قسە نەبکا هەمووی بۆ چییە لە شەکواکە معاناتەکەمان ئەوەیە quality دابەزیوە. ئەزانم بەڵام بۆ نموونە ئێستە وەفدێکی جامیعەی کامبریج دەعوەتی بکەی بڵێی قوربان من quality م دابەزیوە لە خوێندنی ئەم وڵاتە پێت ئەڵێ ببورە مەبەست یانی چەند چەند research ی جدی و مەیدانی و مەسەلەن نەزەری کراوە لەسەر quality یانی چۆن بزانین quality دابەزیوە کێ ئەڵێ عیلەتەکە لە quality خوێندنە؟ ئەو پرسیارە زۆر مهمە ئەوجا لێرەوە دەستپێکی قسەکانمانە کە وەختێک یەکێ دەرێ quality دابەزینت ئەو وەختە دەپرسی مانای چی؟ مانا پێوەرت چییە بۆ quality؟ دابەزین مانای چییە؟ بەسەرکەوتن مانای چییە؟ کە تۆ گوتت ئیشم لەسەر ڕیفۆرم کرد و quality بەسەر دەخەم مانای چییە؟ کەی ئەزانی بەسەرت خستووە؟ ڕەنگدانەوە، نیشانەکان، بەڵگەکان، پێوەرەکان چین کە تو هەم لە لایەک دەرێی دابەزیوە هەم لە لایەک بەسەر بۆ نموونە من ئێستا ئەڵێم جەنابی وەزیر بەڕاستی جەنابت هاتوویتەتەوە غەدرێکی زۆر لە خوێندکاری ئەم وڵاتە و مامۆستای ئەم وڵاتە ئەکەی quality ئێرە هیچی کەمتر نییە لە quality جامیعەکانی لەندەن. مەسەلەن لە ئەمریکا کەمتر نیە مامۆستای ئێمە هەمووی مامۆستای مەسەلەن هەمووی عەمالیقەی مەجالی تەعلیمن چۆن بۆم ئیسپاتەکەی کە ئەمە وانە؟ جا ئەوە لێرە قسەکانمان یەکتر دەگرتەوە باسی پێوەرەکەین مانای بە گۆترە قسە دەکەین یان بە ئامار قسە دەکەین بە توێژینەوە قسە دەکەین یان لە خۆمانەوە بە بۆ نمونە من لەوانەیە بڵێم جەنابی دکتۆر من جوابی جوابی پرسیارەکەی جەنابت بۆ نەوە دەمەوە پێوەری quality سەرکەوتن چییە؟ یەکەم لە ئاستی توێژینەوەدا یەکەمی پرسیاری دەکەی چەند بڵاوکراوەمان هەیە لە ئاستی کوردستاندا کە لە بە ئاستێکی جیهانی بڵاو بۆتەوە تەئسیری لەسەر زانست هەبووە کاریگەری لەسەر کۆمەڵگا هەبووە لە داهێنان و ڕاهێنان لە اختراع و لە اکتشاف و لە گۆڕینی کەلتوری وڵاتدا ڕۆلی دیوە مقارنەی پێ بکە لەگەر وڵاتێکی بە هەمان ئاستی ئێمە لە ڕووی دانیشتوانەوە بڵێت چەند بڵاوکراوەی زانستیان هەیە کە لە ئاستی دنیادا ئیعتبار دەکرێت بە اختراع. وڵات هەیە بە قەد ئێمەیە بەڵام دەیان جایزەی نۆبلیان پێدراوە. لێرە تۆ پێوەری زانستی هەیە بۆی پێت برێن لە توێژینەوەی زانستی ئاستەکەت چۆنە. quality لە ڕووی quality خوێندن، فێرکردن مامۆستا بۆ تەڵەبە پێوەر هەیە هەڵی دەسەنجێنێ ئایا فعلەن ئەو شەهادەی تۆ دەیبەخشی بە تەڵەبەیەک لە ئاستێکی جیهانی دایە یان نا. یەکێک لە پێوەرەکانمان ئەوەیە فەرموو ئێستا لە بازاری کاری هەرێم بڕۆ شەریکەیەکی نەوت تەماشا کە ئەوانەی لە دەرەوە هاتوون ئامێری نوێیان هێناوە یان ئوتێلێکی five star سەیرکە بزانێ دەرچووێکی ئێمە با بچی منافەسە بکا لەگەر یەکێکی دەرچووی مەسەلەن لە وڵاتێکی وەکو بەریتانیا مالیزیا ساحێب ئیشەکە ئیشەکە دەکا دەدا بە کامەیان ئەگەر نەیدا بە دەرچوەکەی تۆ معنای وەیە ئەمە خۆی لە خۆیدا پێوەرێکە کە دەڵێ quality ڕاهێنانی ئەو دەرچوەی تۆ جیاوازە لەگەر ئەوەی بەریتانیا. بەڵام ئەمە جێگەی جێگەی research ی علمی و مەیدانی بۆ تۆ ئەگرێتەوە مەبەستم ئەوەیە یعنی لە تەشبیه بە قسەکەی تۆ نەبێ من جارێک سەردانی قەسابخانەی سلێمانیم کرد هەر چاوەڕێی دکتۆرەکە بووم وتیان کاکە جارێ بۆ نییە بێیتە ژوورەوە تاوەکو جەنابی دکتۆر یەت فەحسی گۆشتەکان ئەکات منیش وتم باشە جەنابی دکتۆر هات ئاوا مەسەن ئاوای لە ڕانەکە کرد و ئاوای لێ کرد و ئەیو ئەمە باشە با بڕوا ئەمە خراپە با نەڕوا وتم چییە وتی بەس تەنیا بە چاو فەحسیەکەین ئێمە زیاتر فەحسی chemical و بەکترۆلۆجی و ئەم شتانەمان نییە مەسەلەن بەس physically ئەگەر گۆشتەکە زەرد نەبووبێ و بۆنێکی ناخۆشی لێ نەیە ئیتر ئەزانین کە یعنی ئەمە معیارە مەبەستم ئەوەیە بۆ خوێندن بۆ هەڵسەنگاندنی quality تەعلیمی وڵاتێک کە سەدان ساڵە ئەناڵێنێ کە لەوانەیە دەیان نەزعە و گەرای ئایدۆلۆجی لەناو ئەم سیستمەیا چێنرابێ و ڕۆژانە بە ئێمەیا بتەقێتەوە بۆ خۆت ئەزانی ئەم پەروەردەیە ئێمە لەسەر پەروەردەیەک ئەژین وەکو خۆت جوان لە پێشەکیەکەیا وتەهینی حکوومەتێکی ینی فاشیە وایە وانە بە تەنیا ئەم قسانە بەسە؟ نەخێر خۆی کە باسی quality دەکەی جارێ یەکەم شت کە دەڵێی خوێندن بڕوانامە ئاستی quality ەکەی پێوەری ئەوەی قەسابخانەکەی باست کرد خۆ بێت و ئەگەر پێوەری کۆنی عراق سیرکەی بۆ بڕوانامە بۆ ئاستی تەڵەبە بۆی کە بڵێ ئێمە دڵنیاین لە quality یان جاران تەنها ئیمتحانی کۆتایی بوو لەگەر تەسجیل غیابات ئەگەر تەڵەبە لە ئامادەبووندا ئامادە بوایە و لە ئیمتحانی کۆتاییشدا قورس سوالەکان قورس بایە ئەوەی ناجح دەبوو دەیانگوت لە عێراق ئاستی زانست بەرزە خەڵک هەبوو کەشخەی بە عێراق لێدا دەیگوت جامیعەی بەغدا هارڤەردی شەرق ئەوسەت بوو کە سەیری quality پێوەرەکانت دەکرد سەیر دەکرد فەقەت ئیمتحانەکە بوو بەڵام لە ڕاستیدا ئەمە نە پێوەرە نە پرۆسەی دڵنیایی جۆریە، نە بۆ دڵنیابوون و متمانە بەخشینیشە و نە خزمەتی بازاری کاریش دەکا. ئەوەی تۆ پێویستە ئەوەیە مافی خوێندکار بپارێزی، حەقی ئەوەی بدەیە کە بزانی چی دەخوێنێ، چی فێر دەبێ، بۆ فێری دەبێ، چۆن بە کەلکی دێ کە ئیشی کرد، ئەوانە هەموو پێوەری زانستی هەیە بۆی کەوا خاڵی لەسەر دانێی. پەرتوکێکی دەدەیە مامۆستا پێشی بستە سەفەکەوە دەوێ عینوانەکەی پێ بدا، ناوەرۆکەکەی پێ بدا، سەرچاوەی زانیاری پێ بدا کە تاقیشی کردەوە. تەڵەبەکە بزانی بەچی تاقیکراتەوە بۆ تاقیکراوەتەوە خەڵکێکی دەرەوەش دێنی هەڵسەنگێرەش دەرەکی دێنی دەڵێی ئایا ئەو پرۆسەیە چای بێ دەدەخشێنتەوە ئایا لائقە هەماهەنگە بەراورد دەکرێت لەگەڵ دنیای دەرەوە یان نا یەکێک دێ بە زانستیانە هەڵدەسەنگێنێ نەک مامۆستایەک لە خۆی ڕازی بێ بڵێتم وەڵام من مامۆستای چاکم ئیمتحانەکەشم قورس کردووە تەڵەبەکەش غایب نەبووە کەواتە ئێمە quality مان باشە. ئەم پرۆسەی quality و بڵێن هەڵسەنگاندنی quality عەقڵی ناوخۆ بە تەنیا ئەو ئەو کەرەستانەی کە لەبەر دەستایە لە زانکۆکانی کوردستانە ئەتوانێ کۆمەکی جەنابی وەزیر بکا بۆ ئەوەی کە ئەم پرۆسەی دڵنیایی جۆریە بە شکڵێکی باش سەرکەوتوو بێ یا پێویستە بە بۆ نمونە پێویستە بەوەی وەکو وڵاتانی پێشکەوتوو جارێکی تر مەسەلەن مەراکزی دەرەوە verify بڕوانامەی ئەم وڵاتە بکاتەوە باسی بڕوانامەت کرد. بەڵێ هەمووی دەکرێ هەمووی دەکرێ خۆ جارێ لە خوێنی باڵای مە چەندین ڕێکخراوی جیهانیمان داوەت کردووە بۆی بێن هاوکارمان بن لەوەی کە اعتماد و بڵێن متمانە بەخشینی دەرەکیشمان پێ ببەخشن کەوا خۆیان بڵێن بە بابەتیانە پێمان بڵێن ئایا ئێمە گەیشتوونەتە ئەو ئاستەی کە خۆمان شانبەشانی وڵاتانی دەرەوە برێن بڕوانامەکان ئاستی بەرزە بەڵام لە ناوەوەی سیستمی خۆشماندا ئەو پێوەرانەی بەکارمان هیناوە، ئەو شتانەی کە کراوە، یەکێک بووە لە خەونەکانی مامۆستایان. مامۆستایانی کە هەمانە، تەنانەت پێش ئەوەی ئێمەش دەست بەکار بین، چەند ساڵی پێشتر سەرکردە ئەکادیمییەکان بە سەرۆک زانکۆ، بە عەمیدەکانەوە کە دەهاتنە دەرەوە کۆرسی ڕاهێنانمان بۆ ڕێکدەخستن لە دووهەزارەکانەوە، داوای یەکەمیان ئەوە بوو ئێمە چۆن quality هەڵسەنگێنین و quality بەرەو پێشەوە بین. کە دەهاتی بە شەرح بۆت دەک شەرح دەکرد، نەیەزانی لە کوێوە دەست پێ بکات، دەیگوت من بیستوومە. من دیومە، من خوێندومە، بەڵام نەمکردووە، ناشیزانم، ناشزانم لە کوێوە دەستی پێ بکەم. واتە تێنوویەتییەک، برسێتییەک هەبووە بۆ مەسەلەی دڵنیایی جۆری. چۆن ئەزانی ئەم برسێتییە هەبووە؟ لە سەدا چەنی مامۆستاکانی کوردستان لایەنگری پرۆسەی ڕیفۆرمن؟ بە سەدا ناتوانی. لە سەرەتادا وەختێک پرۆسەیەکی نوێ دادێنی کە کەس تاقی نەکردۆتەوە، بە کەلتور لە عێراقدا نەبووە، لە کوردستاندا نەبووە، تۆ ناتوانی بزانی چەند کەس قبوڵیەتە تا تێی نەگا. دوای ئەوە بە چی دەستمان پێکرد؟ بە شتێکی زۆر بەسیت دەستمان پێکرد، ئەویش پاراستنی مافی خوێندکار. بەوەی کە پەرتوکێکمان دا بە مامۆستا گوتمان بەس ئەوەیە بۆ تەڵەبەی شەرح دەکەی. وردە وردە لەسەریمان بینا کرد هەتا پرۆسەکە تەکامولی کرد بوو بە پرۆسەی دڵنیایی جۆری. پرۆسەی دڵنیایی جۆری یەک شت نییە. ڕەنگە 15 20 پێوەری جیاوازە. یەک لەوان feedback ی تەڵەبەشە. جا کە مامۆستایەکان وردە وردە چاویان بە سیستمەکە بکەوت، ساڵی یەکەم تاقیمان کردەوە لە چەند کۆلیژێک، بۆ نموونە لە هەر کۆلیژێک لە بەشێکی زانستی، مامۆستایەکانی بەشەکانی تر چاودێر بوون، ئاگایان لێ بوو لە نزیکەوە چۆن تاقی دەکراوە، کە تاقیکردنەوەکەیان بە سەرکەوتووی دادان، دڵنیا بوونەوە، تێگەیشتن، ساڵی دووەم بە سەرتاسەری کرا، ئیمساڵی خوێندنی کە تازە تێپەڕیوە، بە سەرتاسەری هەموو کۆلێج و بەشە زانستییەکان پرۆسەی دڵنیایی جۆری تاقیکراوەتەوە. ئێستا بڕۆ خۆت شایەت بە، با میدیاکان و ڕۆژنامەکان بچن بزانن ئایا چەندی نسبەی مامۆستایان مرتاحن و ڕازینە و پێشەنگیشن و بەرەو پێشەوەی دەبەن. ئەسڵەن ئێمە database ێکمان دروست کردووە بۆ ئەوەی کە feedback کە داتامان بداتێ بە ئۆتۆماتیکی لە هەموو بەشێکی زانستی داتای هەموو تەڵەبەکیش هەموو مامۆستایەکمان بداتێ ئایا چەند سەرکەوتوو بووە. ئێمە ناتوانین شتێک پاڵ پێوەنین ئەگەر مامۆستا نەیەوێ. ئەگەر مقاوەمە هەبێ، ئەگەر سەرکەوتوو نەبێ. ئێمە دەبێ لە سەرکەوتن و لە فەشەلی خۆشمان فێر دیارە من ببین. مەبەستم ئەوە نییە ئەگەر مامۆستا لەم وڵاتەیا نەیویست یا ئەگەر تەلەبە نەیویست ئیتر پرۆسەی ڕیفۆرمەکە فاشیلە. ئەمانە هەر هەمووی ئەمانە هەمووی ماتریاڵی توێژینەوەن لەم وڵاتەیا. چونکە من خەڵک ئەناسم زۆر بە دڵسۆزیەکە ئەوە لێگەڕێ بەڵام خوێندوێتی هاتۆتەوە بۆ نمونە ئەیەوێ ئەم وڵاتە لە مەجالێکی معەیەنە ئەیەوێ دایرەی تاپۆ بگۆڕێ ئەڵێ مۆزەفەکان دژایەتی مەکەن ئەڵێن کاکە تۆ بیکەی بە سیستەمی تر کێ تەکلیف لە ئێمە بکا ئێمە ڕۆڵمان نامێنێ دیارە مەنزوری پرسیارەکەی من لێوە نییە بەڵام با لەسەر خوێندن قسە بکەین سەرەتا. تەوەر بە تەوەر دیارە من نەخشە ڕێگاکەی بەرەو quality جەنابتم خوێندۆتەوە و هەرچەندە من نەتوانا نە پسپۆڕی هەڵسەنگاندنم نییە من بە قەدەرەوەی کە کەسێکم کە پرسیارەکەم بەڵام چەند میحوەرێکی ڕەنگە بتوانین لێرە تاوتوێ بکەین سەرتاش با لە خوێندنەوە قسە بکەین. جەنابی وەزیر ئێمە بۆ خوێنین بۆ نمونە هەرەوەی پێمان بڵێن خوێنەوارە و ئیتر ژنمان بەنێ و مەسەلەن بڵێنەوە کاک دکتۆر و یعنی ڕەمزێکی ئیجتیماعی کۆ بکەینەوە یا خوێندن ئامانجێکی لەمە گرنگتر و قوڵتری هەیە؟ بەڵێ خوێندن یەک ئامانجی هەیە بێ سەر ساغەکەی. خوێندن بۆ ئەوەیە یەکێک وە بکەی سبەینێ ڕزقی مسۆگەر کە، معاشێک بەرهەمێکی هەبێ خزمەتێک پێشکەش بکا بەرامبەری بژێوی ژیانی خۆی و خێزانەکەی مسۆگەر بکا هیچی تر نییە. ئەگەر توانیت ئەو شتە مسۆگەر کەی بەبێ خوێندن بڕۆ بیکە. بەڵام دەبێ حەدی ئەدنا بتوانیت لە تا سێی متەوەستە بڵێین نۆ ساڵێکت خوێندن بێ ئەوە وەکو مافی مرۆڤ دەبێت ئینسان بەرچاوی ڕوون بێ و خوێندەوار بێ باقی دی شەهادە بۆ هیچ شتێک نییە لە غەیری مسۆگەرکردنی ڕزقی ژیان بەڵام لە کەڵتورێکی ئێمەدا و کە باسی عێراقی کۆن دەکەین شەهادە ئێستا وەکو نەجمەی لێ هاتووە وەکو مۆدیلی لێ هاتووە ئەمە ڕەنگدانەوەی ئەوە بووە کە جاران بە شەهادە ڕزقت مسۆگەر بووە. جاران سەردەمانێک کە شەهادەت وەردەگرت دامەزراندنت مسۆگەر بوو، حاجەتیش زیاتر بوو لە خودی ژمارەی ئەو کەسانەی کە هەڵگری بڕوانامە بوون. بۆیە جاران دەیانگۆ ژنت دەدەینێ ئەگەر شەهادەت هەبوو، چونکە دەیانزانی هەتا مردن و تەقاعودی ئەتۆ ژیانت مسۆگەرە، منداڵەکەیان کچەکەیان لێی ناقەوم. جا لێرەدا باسی خوێندن بکەین با لەوە لەلایەن عەمەلیەکەی دانەبڕێین. ئەویش خوێندن، ڕاهێنانە، فێرکردنە بۆ ئامادەکردنی لاوێکی پێشەنگ بۆ ئەوەی کەوا بچی هەم بۆ خۆی ڕسق پەیدا کا هەم لە هەمان کاتدا لە نەتیجەی ڕسق پەیداکردنی وڵاتت بۆ دروست کا، بازاڕت بۆ ببوژێنتەوە، خزمەتێک پێشکەش کا، تەواوکەری باقی لایەنەکانی تری ژیان بێ. ئەمەیە خوێندن. ئێستا ئەوەی کە تاوەکو ئێمە ئێستا دەرگیرمان بووە لە بڕوانامە، بە ڕای جەنابی وەزیر بڕوانامە لە وڵاتی ئێمەدا ڕەمزێکی ئیجتیماعییە یا ڕەمزێکی مەعریفییە؟ وەڵا خۆی هەر کامێکیان بێ هەڵەیە چونکە حتا ڕەمزی مەعریفیش نییە ڕەمزی هونەرە هونەری ئیشکرە ئیشکەرەکانە ئێستا لە وڵاتی وڵاتی ئێمە وردە وردەوە سێ دەکەی و بەرهێنان زیاد دەکا مەعامل زیاد دەکا لە هەموو لایەکە پێویستیمان بە کادری ماهر هەیە پیشەمەندی تێگەیشتوو هەیە سەیر دەکەی لە زۆر ئاستدا دەستمان ناکەوێت لە بەنگلادێش دەیانهێنین ئەمە دەلالە لەوە دەکا ئێمە پێویستیمان بە بەرزکردنەوەی ئاستی هونەر و شەهادەکانی خەڵک ئێستا چەندی بتەوێ پێویستیمان بە هەڵگری بڕوانامەی بەکەلۆریۆسیش هەیە و دبلۆمیش هەیە و ئاستی ئەعدادیەش هەیە. کەواتە خوێندن هیچ نییە جگە لە وەڵامدەرەوەی پێداویستییەکانی خەڵک و بازاڕ؟ بالضبط. باشە ئەی چۆن بزانین پێداویستیەکانمان چین؟ دووبارە من یەمەوە سەر هین ئەوەندە دەرد و داخ هەیە لەم وڵاتە بەدەست نەبوونی ئامار و توێژینەوەکە و بێجگە لەوەش ئەبێ قورسایی بەشێکی زۆری پلانەکەشت بە تایبەتی نزیکەی 20 25 دێڕی کۆتایی ڕاپۆرتەکەت زیاتر لەسەر مەوزوعی توێژینەوە و گرنگی توێژینەوە ئەوەیە. چۆن بزانین جەنابی وەزیر بۆ نموونە خوێندنی ئەم وڵاتە پێویستییەکان تەحدید کراوە تاوەکو جەنابە بزانی لە چ کایەکا خوێندکار پەروەردە بکەیت و چەند ماستەر و دکتۆراتەوێ بۆ کەرتی پیشەسازی چەندت دەوێ بۆ بیناسازی چەندت دەوێ بۆ کۆی سەکتەرەکانی کە ئەکرێ وەبەرهێنانی تیا بکرێ؟ تەبعەن ئەمە یەکێکە لە کێشە گرنگەکان ئەویش نەبوونی یان کەمی ئامار. ئامارەکانی کە پێویستمانە بۆ پلاندانان، ئامارەکان کەم لەبەردەستان، بەڵام بای ئەوەندە هەن کە ئێمە تەسەوراتمان بۆی هەبێ. بەڵام لە خوێندنی باڵا و لە بازاری کاریش و لە وەزارەتەکانی تریشەوە دەست کراوە بە پەیداکردنی ئاماری وردەکاری بۆ یارمەتیمان بدا لە پلاندانان. ئێستا وڵاتی ئێمە سەیر دەکەی لەو چەند ساڵی ڕابردوودا بەبێ پلان کۆلێژ کراونەتەوە لەسەرەوەی لە فلان قەزا ئەوەندە تەوقیع کۆکراتەوە کولیەیان دەوێ فلان قەزا جا کولیەکەش کە دەیکەیەوە ئەوە دەکەیەوە کە ئاسانە بۆت دەکرێ ئیتر ئەوە زمانە ئەوە قانونە ئەوە دەیکەیەوە سەیر دەکەی ژمارەی ئەو کەسانەی لە کولیاتی قانونی حکومەتی و ئەهلی وەردەگیرێن بە هەزارانن بەڵام لە وڵاتیشدا چ پێویستمان بۆ دە قانونیە بەڵام پێویستیمان بە ژمارەی زۆر لەوانە زیاتر لە دەرمانساز و لە بیناساز و لە فیزیازان و ئەو کەسانە هەیە لە جیۆلۆجی و لە نەوت و لە شتانە هەیە واتە ئیشی ئێمە ڕەنگدانەوەی گەشەکردن و یانی داوای خەڵک بووە نەک داوای بزنس و پێویستیەکانی شار و کەرتی تایبەت و کەرتی گشتی. ئەوە نەقسێکی هەرە گەورەی ئێمەیە کە یەکێکە لە کەواتە ئێوەش هێشتا بەرچاوتان ڕوون نییە، بۆ نموونە ئەگەر سیاسییەک لەم وڵاتە مەکتەب سیاسییەک یا مەسوولی حیزبێک ئەوانە بۆ هەڵاوسانی ناڕەزایی جامیعەیەک هەدیە ئەکا بە شوێنێک ئیتر بە بێ لێکدانەوەی ئەوەی کە موستەلزەمات و کەرەسەی بەڕێوەبردن و خۆ ئیدارەکردنی ئەم زانکۆیە لە پێویستا یان نا، لە بەر دەستدا یان نا، کەواتە هەتاوەکو ئێستە ئێوەیش هەر لە گۆترە خوێندکار وەرەگرن؟ هەتاوەکو ئەو دواییە نەک هەتاوەکو ئێستا، چونکە ئەمە لە ئێستەوە دەستمان پێکردووە بەوەی کە وەرگرتنی قوتابی بە پێوەرێک دەبێ بە پلانێک دەبێ کە هەماهەنگ بێ لەگەر بازاری کار، بەڵام ئەتۆ لە بیریشت نەچێ ئەو کێشەیەی کە ئێستا لەبەرمان لەبەردەمماندایە زیادبوونی ڕێژەی دەرچووانی ئامادەیی لەگەر توانای بڵێن سنووردارێتی توانای دەزگاکانی خوێنی باڵا ئەمە کێشەیە کە ڕووبەڕووی هەموو حکومەتێک دەبێتەوە هیچ دروستکردی حکومەتیش نییە چونکە خەڵکی زانستخواز خەڵکەکانمان کە منداڵیان دەنێرن بۆ مەکتەب ژمارەکەیان ئارامی ئێمە ئیستقراری هەرێم هەمووی ڕەنگدانەوەی لەوەدایە خەڵکەکی زۆر لە لاوەکانمان ئەوە دەگەنە ئاستی ئامادەی و دەرەچن بەڵام خێرایی دەرچوونی ئەوان بەو ژمارانە لەگەر خێرایی گەشەکردنی دەستگاکانی خوێنی بەڵا هەماهەنگ نییە ناشکرێت. بۆیەش ئێستا ڕوبەڕووی کێشە بووینەوە کیشەی ئیسیعابە نە کێشەی پلاندانان ئەگەر ڕۆژێک ڕۆژێک لە ڕۆژان توانیمان توانیمان ئەگەر توانیمان ڕوانگەمان وازح بوو برین لە دوای 10 ساڵی دی 50 موهەندیسمان لەو بوارەیە دەوێ لە ئیمڕۆوە 50 موهەندیس بۆ ئەو کاتە حازر کەین ئەوە پێی ئەڵێن پلاندان زۆر باشە بەڵام بەڵام لە ڕیفۆرمەکەتانە پێت وانیە ئێوە پێویستان بە چەندین سیمینار و وۆرکشۆپ و research ی جدی هەیە بۆ ئەوەی کار لە مەساحەی کولتوریشدا بکەن یەکەم جار ئەبێ لەو کولتورە بین کە پێی وایە هەر کەسێک ڕۆژە لە ڕۆژان دارادووداری خوێن دەبێ بەکالۆریۆس و ماستەر و دکتۆرای هەبێت بەڵام پاش ئەم ناوبڕە بەڕێزان چاوەڕوانمان بن ئەگەڕێینەوە.